تەوەرە باس لە پرۆسەی هاوسەرگیریەکەین زۆر کات لێرەوە لەوێ بیستومانە ئەم پرۆسەیە کەم بۆتەوە بۆیە ئەمڕۆ لەم تەوەرە باس لە هۆکارەکانی کەمبوونەوەی پرۆسەی هاوسەرگیریەکەین بۆچی گەنجانی ئێمە ترسێک لە دڵ و دەروونیانا هەیە بۆ ئەوەی کە بچنە ناو ئەم پرۆسەیەوە من پەیوەندی بە چیەوە هەیە؟ کۆمەڵگا بە شێوازێکی گشتی تا چەند کاریگەری هەیە لەسەر پێکهێنانی ئەم پرۆسەیە یاخود پێکنەهێنانی ئەم پرۆسەیە؟ بابەتەکانی کۆمەڵایەتی، لایەنی کۆمەڵایەتی، ئابووری، ئەم بابەتانە تا چەند هۆکارن بۆ ئەوەی کە گەنجانی ئێمە کەمتر بچنە نێو ئەم پرۆسەیەوە، تەمەن تا چەند ڕۆڵی هەیە؟ ئەم بابەتانە تاوتوێکن لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیزادە کە بەڕێزیان دکتۆرە خاوەنی بڕوانامەی دکتۆران لە گەشەپێدانی مرۆیی. دکتۆر سڵاو لێ بێ و دکتۆر گیان کاتت بەخێر باش. بێیت. بەنی ئێوە باش بەیانی باش. هیوادارم هەمیشە باش بن دەست زۆر ساغ بن. سپاس. سپاس بۆ. دکتۆر بۆچی ئەبینین کەمترین گەنج لە ئێستایا پرۆسەی هاوسەرگیریەکە یاخود کە پێ ڵێڵی بۆ ناچیتە پرۆسەی هاوسەرگیریەوە ئەڵێ ناچمە ئەو پرۆسەیە وازم لێ بێنە ئاوا مورتاحم مەکە ئەمە عەیبم نیە. پەیوەندی بە چیەوە هەیە؟ جارێکی تر بەینتان باش و بەین تۆ باشتر. هیوادارم خێر بێیت. ڕۆژێکی جوان بێ بۆ هەموو هاوڵاتیان و هاونیشتیمانیانمان. کاتێک کە قسە لەسەر پرۆسەی هاوسەرگیری ئەکەین، دیارە ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە لە ژیانی هەموو تاکێکا، ئیتر ئایا کوڕ بێ یاخود کچ بێ، بە هەرتوو ئاڕاستەکە ئێمە پێویستمان بەوە هەیە تاوکەرێک بۆ ژیانی خۆمان بدۆزینەوە، چونکە بمانەوێ و نەمانەوێ ئەم ژیانە ئەگەر بچووکترین شت قسەی لەسەر کەین، کاتی خۆی حەزرەتی ئادەم لەناو بەهەشتا بێتاقەت بوو، ئەو بەهەشتە هەموو شتێکی تیا بوو، بەس چی نوقسان بوو؟ بەس خاتوونێکی نوقسان بوو بێتاقەت بوو بێزار بوو هەتا خاتوونەکە خوای پەروەردگار بۆی دروست کرد و لەوێ بێتاقەتیەکەی نەما لەبەرئەوە بەو عەقلێتەوە ئێمە ئەگەر بیر لەوە بکەینەوە ئێمە پێویستمان بەیەکە تەواوکەری یەکین بەیەکەوە ژیانێکی جوانتر دروست ئەکەین باشترین گرێبەست جوانترین گرێبەست کە هەبێ لە نێوانی دوو کەسا گرێبەستی هاوسەرگیریە. ئەنتۆن چیکۆف، نووسەرێکی ڕووسی زۆر بەناوبانگە. ئەڵێ لە شارۆچکەیەکی بچکۆلە خاتوونێکی زۆر جوان هەبووە. کە جوان بووە دیارە بازاڕی هەیە، داواکاریشی زۆر بووە. ئیتر ئەمیش خەڵکی جواب کردووە هەتاکوو یەک پزیشک هەبووە لەو شارۆچکە هاتۆتە داوای ئەم خاتوونەوە. ئەویش پێی ڕازی بووە. هەموو کەسێک نەک بێجگە لە ڕازی بوون، خەڵک حەسوودی و ئیرەییشی پێ بردبێ. ئەم دکتۆرە هاتووە، ئیتر دکتۆر بێت و وەزعی مادی و مەعنەوی چۆن بێ. ئەم خاتوونە هاوسەرگیری لەگەڵ ئەکا، هەموو خاتوونێکیش چاوەڕێی ئەوە ئەکا سوارچاکێک بە خۆی و ئەسپەکەیەوە بێت بیباتە جیهانێکی تایبەتەوە، لەو جیهانەی خۆی جیاواز کاتەوە. بەڵام ئەم پزیشکە بەڕێزە بەیانیان ئەبوایە بچوایە بۆ نەخۆشخانە، ئێوارانیش ئەبوایە بچایە بۆ عیادە و بۆ نۆرینگەکەی، شەوانیش ئەبوایە ئامادەکاری و توێژینەوە و شتی بکردایە. کە سەیری کرد ئەم خاتوونە ئەسڵەن هاوسەرگیریەکەی ئەم لە نۆرماڵ نۆرماڵتر. باشە هەتا ڕۆژێکیان هەواڵێک دێت ئەڵێن مناڵێک لە ژوورێکا مار پێوە یاوە خەڵکەکە ناوێرن بچنە ژوورەوە پێویستی ئەو مناڵە بە چارەسەر هەیە کاتێک کە پێویستی بە چارەسەر هەیە داوا لە کی ئەکەن بچێتە ژوورەوە جەنابی پزیشک تۆ پێویستەکە بڕۆی بۆی ئەم مناڵە نەجات دەیت ترسەکەش هەیە ئایا مارەکە لە ژوورەوەیە یاخود لە ژوورەوە نییە المهم دکتۆرەکەش پێ بە جەرگی خۆیا ئەنێت و ئەچێتە ژوورەوە وەکو بابەتێکی ئینسانی لەو کاتەی کە چارەسەری مناڵەکە ئەکا مارەکە پێوەیە بەس کێ چارەسەری ئەم بکا کەس نییە چارەسەری کە مناڵەکە نەجات هەیە بەس خۆی بەو مار پێوەدانە ئەمرێ باشە لە فەزای دەرەوە خەڵک چۆن باسی ئەم دکتۆرەیەکە چ پاڵەوانێک بوو ژیانی خۆی بەخشی ئەی ئەو خاتونە لە ماڵەوە چۆن باسی ئەکرد لیرە ئێمە دەبێت بەر لە هەموو شتێک کاتێک کە ئەمانەوێ قسە لەسەر ئەم بابەتە بکەین تا چ ڕادەیەک ئێمە ئاستی ڕۆشنبیریمان هەیە بەرامبەر بە هاوسەرگیری کردن. هەموو پرۆژەیەک لە ژیاندا پێویستە کە زانیاریمان هەبێ، زانیاری ئێمە بۆچی دەبێت هاوسەرگیری بکەین؟ پاشان ئێمە لە کوێی هاوسەرگیریاین و دەمانەوێت بگەینە کوێی هاوسەرگیری و ئەو ڕێگایەش چۆن تێئەپەڕێنین؟ باشە دکتۆر لە درێژایی تەوەرەکەیا یەینە سەر هەموو ئەوانە بەڵام ئەمە پرسێک نییە تەنیا تایبەت بێت بە کورد کە ڕەنگە ئێستا بینەرمان هەبێت بڵێ ئەمە بەس لە کوردستانە هەیە کە کوڕێک یان کچێک ترسی لە هاوسەرگیری هەبێ بەڵام پزیشکان و پسپۆران ناوێکیان بۆ داناوە گامۆفۆبیایان بۆ داناوە کە ئەمە جیهانییە و وەکو گرفتێکی دەروونی یان تەندروستی سەیرەکرێت و ئەو کەسانەی کە تووشی ئەم گرفتە بن سەردانی پزیشکی دەروونی ئەکەن. قوربان ئەگەر ئێمە بە چەند تەوەری وەریگرین لە ئاستە ڕۆشنبیریەکە دوو خاڵی سەرەکی لە خۆی ئەگرێت یەکەم شت ترس لە ئیدارەدانی هاوسەرگیری. پیاوێکی وەکو جان جاک ڕۆسۆ کتێبی ئیمێل و ئەوانەی هەیە لە پەروەردەکردنی مناڵا ئەزان نەیوێراوە بۆ نموونە هاوسەرگیری بکا خاوەنی چەند مناڵێکیش بووە مناڵەکانیشی لە ئەو شوێنانی بێ سەپەرشتان بەخێو کراوە مەبەستەکە لیرایە ئێمە لیرا کە کاتێک قسە سەر ئەم بابەتە ئەکەین دیاردەیەکی جیهانی پەیوەست نییە بە ئێمەوە باسی کە پەیوەست نییە بە ئێمەوەی کە لەو شتەکان ئەوەیە ئایا ئەو کەسێک ئێوە هاوسەرگیری بکە ئەگەر لایەنە ڕۆشنبیرەکە وەرگین ئایا ئەتوانم من ئەم هاوسەرگیریە بەڕێوەبەرم؟ ئایا لە بەرامبەرەکەم تێئەگەم؟ ئایا ئەتوانم ژیانێکی باش بکەم؟ ئایا ئەتوانم کات بدەم بە هاوسەرەکەم؟ ئایا ئەتوانم پەیوەندیەکانم ڕێکخەم؟ ئایا ئەتوانم بەیانی دوو بەیانی مناڵەکانم پەروەردە بکەم؟ ئایا ئەتوانم ژیانێکی ئارامم هەبێ بۆ ئەم هاوسەرەم بۆ مناڵەکانم؟ ئەم کۆمەڵە ترسەیەتە بەردەستەوە. هەتا لە دینا ئەمە حەسم کراوە کاک ڕەوەند. پێغەمبەری خوا فەرمی سڵات و سەلام یەکێ لەو کەسانەی کە خوا یارمەتیان ئەدا کێن؟ ئەو کەسانەن کە لەوانەیە قەرز کەن بۆ هاوسەرگیری خوا یارمەتیان ئەدا تیایا بۆی ئەو ناڕەحەتیە نەهێڵێ ئەو ترسە نەهێڵێ لە لایەکی ترەوە متمانە بەخۆبوونە وانی بواری ڕۆشنبیری دوو خاڵ ئەگرێت ترس لە بەڕێوەبردن و ئیدارەدانی وەزعەکەیە خاڵی دووەم تۆ متمانەت هەیە کە هاوسەرێکی باش بی متمانەت هەیە بتوانی گۆڕانکاری بەسەر خۆتا بهێنی چونکە ئێستا کوڕێکی گەنج کچێکی گەنج لە ماڵی خۆیا بکوژ و ببڕ خۆیەتی هەموو شتێک بە پرسی ئەو ئەکرێت ئیدارەدانی وەزعەکان بۆ ئەوە خزمەت بە ئەو ئەکرێت پێویستی بە هیچ شتێک نییە بەس بانی دووبانی کە دێت ئەم فەزا جیاوازە ئەتوانێت هاوسەرێکی باش بێ هەتا یەکێ لەو شتانەی کە من زۆر کات ئەیڵێم خاتوونێک کە کەچێک ئەچێ بۆ داوای کچەکەی دێت کە وەسفی کچەکەی ئەکا ئەڵێ ئاخر کچەکەی من نازانێ یەک چاش بکا باشە ئەمە وەسفە یاخود زەمە باوەڕم پێ بکەن زەم یعنی کەسێک نتوانێت ئیداری خۆی بدا کاتێک کە پێویستی بە چایەکە پێویستی بە هێلکە و ڕۆنێکە گەدەی خۆی پڕکا نەتوانێت باری دووبانی من ئەتوانم مناڵێ بەم بەدەستەوە بەدەستیانەوە ئەوەنە بەناز بەخێویان کردو گەورەیان کردووە ئەزانم بەڵام لە ئەسڵی ئەسڵا ئەم دایکە دەبێ بیری لەوە بکردایەتەوە ئەم بەیانی دوو بەیانی ئەم خاتوونەش دەبێتە دایکێک لە ماڵێکا دەبێتە هاوسەر لە ماڵێکا دەبێت ئەوەی ئارامی بە ژیان ببەخشێ لەبەر ئەم دوو خاڵە ئەگەڕێتەوە بۆ بوارە ڕۆشنبیریەکەی بوارە ڕەشنبێرەکەی من ئەڵێم ئەگەر بێت و ئێمە کاک ڕەوەند بوارە ئابووریەکەی تێپەڕێنین باوەرەکەم ڕۆشنبیریەکە تۆزێک ئاسانترە. سا گەورەترین گرفتی ئێمە کاتێک کە گەنجێک بیر لەوە ئەکات و هاوسەرگیری ئەکا ئایا چەندێکی پێویستە ئەم هاوسەرگیریە ئێستا زێڕ فڕیوە وایە بۆ نییە چەندین ساڵەوە ئەزانم نەگەیشتۆتە ئەو کاتەوە نۆرماڵترین نۆرماڵترین شت ئێستا ئەگەر گەنجێک بێ هاوسەرگیری بکات شتێکی زۆر نۆرماڵ 20 مسقاڵ ئاڵتون بکات چەندێکی تێچێ بێ لەوە ئێستا قورس کردن لە بواری ماڵی خاتوونەکانیشەوە ئێستا زۆر کات وای لێ هاتووە ئەسڵەن باس لەوە ناکرێ ماڵ سەربەخۆ بێ یان سەربەخۆ نەبێ ئەبێ نۆرماڵ بووە تۆ بێ خانوویەک یاخود شوقەیەکی سەربەخۆی بۆ بگری ڕاستە. باشە کە تۆ دێیت ئەم هەمووە ناڕەحاتی ئەخەیتە سەر ئەم گەنجەوە ئایا ئەم گەنجە خاڵی دووەمی ئابووری ئابوورییەکی جێگیری هەیە؟ کە بەیانی دوو بەیانی بتوانێ ئیدارەی ئەم وەزعە بدات؟ چونکە ئێمە ئێستا یەکێک لەم کێشانەی کە لە کۆمەڵگای ئێمە هەیە کە زۆر زۆر قورسە لاسایی کردنەوەیە بەیانی دوو بەیانی مناڵێک دەبێت ئادەی بیبە بۆ داینگایەکی تایبەت ئادەی بیبە بۆ قوتابخانەیەکی تایبەت بایی دوو باری زانکۆیەکی تایبەت یعنی وای لێ هاتووە بۆ تایبە ئەگەر مناڵێکمان لە خوێندنگایەکی حکوومی بێ یعنی ئەمە یەکێکە لە گرفتەکان ئێمە ئایا سەرچاوەی ئابووری ئێمە سەرچاوەیەکی جێگیرە لەم وەزعەی ئێستا کە 60 ڕۆژ جارێ مووچە نادرێت سەرچاوەیەکی جێگیرمان هەیە کە بانی دوو بانی مووچە دێتەوە بێ بۆ نمونە بڕی دوو کرێی لێ بدەیت یعنی ئەمە یەکێکە لەو گرفتانە کە وای کردووە ئەو گەنجە بیر لەوە ئەکاتەوە باشە من مووچەکە ئاوەها بێت من چۆن ئیدارەی ژیانەکەم بدەم بانی دوو بانی ئیخەمە خوێندنگایەکەوە ئیخەمە زانکۆیەکەوە چۆن بتوانم ئیدارەی بدەم هەموو جارێکیش یەکێ لەو پەندانەی کە من زۆر بە دڵم نییە بەینی خۆمان بێ ها ساڵ بە ساڵن ڕەحمەت لە خۆزگەمان بە پار. ئەرێ یانی باشە وای لێ هاتووە خۆ بە واقعی حاڵ وایان لێ کردووین. تۆزێ خۆشمان ژیانەکەمان قورس کردووە لە خۆمان قورس کردووە. بە تەئکید خۆ ئێمە یەکێ لە گرفتەکان ئەوەیە خۆمان دێین کۆمەڵێ کۆت و زنجیر و شت دائەنێین کە ژیان لای ئێمەش قورس بووبێ. دەست ئەبەین بۆ شتە ناگرنگ و ناپێویستەکان بەڵام ئەوە دێینە پێویستیەکانمان خاڵێکی تریان. بیر چۆتەوە بەڵام با دوای ئەم ڕاپرسیە ڕاپرسیەکمان ئامادەیە هاوکارانمان بۆیان ئامادە کردوین لەسەر هۆکارەکانی کەمبوونەوەی هاوسەرگیری و ترس لە هاوسەرگیری لە نێوان گەنجەکانە، بۆچوونی هاوڵاتیانمان وەرگرتووە، پێکەوە بینەری ئەم ڕاپرسییە بین و ئەگەڕێینەوە لەتان. وەڵا هۆکارەکە خۆی یەکەمیان ئەو گەنجە کە دەیەوێت ژن بێنێ ئایا ئیمکانیەتی نییە ئایا بارودۆخی تەواو نییە ناتوانێ هاوسەرگیری بکا. لەبەرئەوەی ئیمکانیەتەکەی ئەوها نییە یانی ئیسە بە دەردی خۆشمان گۆتی ئیمە هەر بچیە ئەوێ دەرێ 50 مسقال زێڕ یا 100 مسقال زێڕ ئێ کابرا ئەوچی ئیمکانیەتی نەبی خۆ شەرت پارە و زێڕ نییە شەرت ئەوەیە ئەو کابرایە بە ئەخلاق و بە ناموس و بە ئەدەب بی با کیژەکە مێردی پێ بکا با بە گورەکی با بە بەلاش مێردی پێ بکا یانی چیە کە سبەینێ ئەو کابرایە با بە قەرد بیهینی ئەخە دەبتە مشکیلە لۆیان دەبی ئەو زێڕەی بفرۆشتەوە ببتە مشکیلە لۆیان ئەگەر بە خۆشی بی خۆشە بەڵام کابرا وەچی نەیبی بەچی هاوسەرگیری بکا یا بەچی مالەشی دابنێ. چ تەمەنێکت پێ گونجاوە بۆ ئەوەی کەوا گەنجان پرۆسەی هاوسەرگیری ئەنجام بدەن؟ وەڵا خۆی مەسەلە تەمەن ئیتر ئەوە بەخۆمان دەزانین یەعنی لە 18 بەسەرەوە دەست پێ بکا باشترە بەخوارێ نا یانی لە 18 بەسەرەوە ئیتر ئایا فکری زۆر دەکاتەوە یانی فکری زۆر شتی دێتەوە بیری مەسەلە هاوسەرگیری و مەسەلە محەبەتی و مەسەلە هەبوونی و نەبوونی و هەموو فکرە چی بکاتەوە باشە. وەڵا هۆکارەکانی ئەوەی کەوا گەنجان زەواج ناکەن ئیش نیە شوێنی نیشتەجێ بوون نیە معاش نیە زێر گران بووە ئەوان هەموو هۆکارن ئەگەرێتەوە ئەوەی گەنجەکە نەتوانێت زەواج بکاتن داوا داوا لە حکومەتیش دەکەم ئاسانکاریان بۆ بکاتن ئەگەر بێت و کاکە جێگەی نیشتەجێ بوونی لۆ دابین کاتن ئەو گەنجە ژنی دێنیتن یان نا. وەڵا دەی باس لەوە بکەین ئێستا دەبینین چ تەمەنەک گونجاوە بۆ ئەوەی کەوا گەنجان کوڕ بێ یان کچ بێ بچنە ناو پرۆسەیە. وەڵا چەند چەند گەورەتر بی ئەوەندە باشترە بۆی پرۆسەی تەڵاق و شتانە ڕوونەداتن کابرا کامل بیتن تێبگاتن وەزعەکە کۆکو نیە ونیە وەڵا لۆ کچان 20 بەسەرە و لۆ کوڕی 25 باشە بەڕای من ئەوەندە یازە نازانم. ترسی ئەوەیان هەیە هۆکار ئەوەیە یەک بەڕاستی سیقە نەمایە لەسەر با بڵێن بژێوی ژیان لەبەرئەوەی ڕۆژەک پارە هەیە ڕۆژەک نییە موچەکەش لەلایەکی کە بە 50 ڕۆژ جارێک موچە دێتن ئەوە هەر زۆر زۆر کاریگەری لەسەر هەموو پیاوان هەیە یەعنی بەڕاستی ئەوەی ژنیشی هینایە ئەوەی خێزانداریشە پەشیمانە لەوەی کە خێزانی هەیە ئێستا لۆ لەبەرئەوەی ناتوانی بژێوی ژیانی ماڵ و منداڵەکەی جێبەجێ کا ئەمە بۆ خۆمان لێرکانەینە بە جدی یەعنی من چەند ڕۆژە لێرکانەمە یەعنی دڵم ژانی دەکا لەبەرئەوەی خەڵکانێکی دەبینم پارەی پێ نیە حەزیشی لێیە بەڕاستی یەعنی بۆن و بەراکی خواردنیش نەوعێکە یەعنی قابیلی هەموو ئینسانێکە بۆیە یەعنی ئەمە دەستمان کراوە کردیە بۆ ئەوانەی کە ناتوانن با بڵێن بشکڕن یەعنی بە جدی پێمان خۆشە لە ساڵی داهاتوو مووچە یەعنی بکرێتە بەردەوام بۆی ئەگەر مووچە بدرێ هەم بازاڕ باشتر دەبی هەم ئەوانەی با بڵێن بێ ئیش و کارن دەتوانن بچن ئیشێک بدۆزنەوە لۆ خۆیان بەڵام ئێستا نە مەعاشخۆرەکە پارەی لە دەستە نە کاسبکارەکە پارەی لە دەستە خەڵکێکی زۆریش بێ ئیش لە ماڵەوە کەوتووە. تەمەنەک بە گونجاو دەزانی بۆ ئەوەی کەوا هاوسەرگیری پێک بێنی لە نێوان کوڕان و کچان ئەگەر ئەو پرۆسەیە بکەن؟ لە ئێستادا ئەو زروفەی ئێستا پرۆسەی هاوسەرگیری هەموو کچ و کوڕێک بگاتە 22 23 نە زیاتر بێ نە بچوکتر بێ لەبەرئەوەی زیاتر بێ یەعنی تەواو دڵی دەمری ناتوانی حەز ناکا نە ژن بێنی نە با بڵێین شوو بکاتن چونکە یەعنی بە خۆت دەزانی ئێستا لە ناو مجتەماعە چین ئەو شۆشیاڵەش با برێن شۆشیال میدیا هەموو شیرازەی خێزانی تێکدایە بۆیە بچوکتر بێ زوو یەعنی ڕێگەی مەحکەمە دەگرنە بەر لەبەرئەوەی لێک تێناگەن گەورەتریش بن تام و چێژی یەعنی ژیان و هاوسەرگیری نازانن. دەستخۆشی بۆ تەواوی ئەو بەڕێزانەی کە قسەیان بۆ کردین. دکتۆر ڕابۆچوونی جیاواز هەبوو لە قسەکانی هاوڵاتیانە هەر لەم خاتوونەی کۆتاییەوە دەست پێ بکەین باسی لەوە کرد وتی بژێوی ژیان هێندە قورس بووە هەر ئەگەر مووچە بە نموونە وەرگرین 50 ڕۆژ جارێک کە مووچەیەت ئیتر گەنجان چۆن ئەوێرن بچنە نێو پرۆسەکەوە تەنانەت باسی لەوە کردی کە هەشێتی پەشیمانە کە هێناوێتی بەڕای تۆ مووچە و ئابووری و ئەم بابەتانە بۆتە هۆکارێک بۆی کە گەنجان کەمتر بچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە؟ سەدەرسەد هەموو پرۆژەیەک کە ئینسان بیری لێ ئەکاتەوە لە بچوکترین پرۆژە تا گەورەترین پرۆژە تۆ ئەبێت بۆ نموونە دەرخستەیەکی دارایی بۆ ئامادە بکەیت یانی بچوکترین پرۆژە کە تۆ ئەتەوێت تۆ ئەتەوێت گەشتێکی بچکۆلە بکەیت دەرخستەیەکی داراییت بۆ کردووە ئەتەوێت سەفەرێ بکەیت ئەتەوێت شتێ بکەیت ئەتەوێت ئەگەر پرۆژەیەکی گەورە بکەیت دەبێ حساب بەوە بکەیت کە. چیت پێویستە و چیت پێویست نییە، نەکەویتە ناو گێژاوێکەوە کە بانی دووبانی لێی دەرنەچیت. تۆ ئەتەوێ ژیانێ دروست کەی کە لەگەڵ ئەو کەسەی ترا بەیەکەوە شتێکی کاتێکی خۆش بەرنە سەر. بەڵام ئەگەر هەموو ڕۆژێ بەیەکەوە بوون و باسی قەرزەکانتان کرد و کێشەکانتان کرد و گرفتەکانتان کرد، بەڕاستی ئەو کاتە هەمووی پەشیمان ئەبێتەوە لەوەی کە کردوویەتی. جا یەکێ لەو خاڵانەی کە من بە جدی تێبینیم لەسەر ئەم بابەتە هەیە، خۆزگەم ئەخواست کۆمەڵی خەڵکی شارەزا قسەیان کردایە، ئێمە بتوانین هاندەرین بۆ دروستبوونی ئەم پرۆسەیە. ئەم کۆمەڵە چاوپێکەوتنە هەموویان حەقەتن، هەموویان ڕاستین، بەڵام کە کاتێک کە بینەر ئەیبینێ، ئایا بە چ ئاڕاستەیەکا بیر ئەکاتەوە؟ ئایا بوارە نەرینەکە زاڵ نەبووە؟ وات لێ ناکا دوور کەویتەوە؟ چونکە خۆ ئەمە واقعی حاڵ باس ئەکەن ئەم فەقیرانە، ڕاستیەکە ئەگێڕنەوە. بەڵام ئێمەش وەکو ئیعلام، وەکو ڕۆژنامە، وەکو سۆشاڵ میدیا هۆکارێکین لە دوورخستنەوەی خەڵکەوە. باشە دکتۆر ئێمە ئەوەی کە وەرمان گرتبوو ڕای هاوڵاتیان بوو، بۆچوونی 100%. هاوڵاتیان بوو، بەڕێزت وەکو پسپۆڕێک چارەسەرەکەمان پێ بڵێ. 100% ئێستا ئێمە ئەڵێم بۆچی ئێستا ئێمە بەر لەم بەرنامەیە بۆ نموونە بهاتینایە بەرنامەیەکمان بکردایە فەزایەکی جوانی هاوسەرگەریمان پیشاندایە کۆمەڵێک گەنجی جوان کە ژیانێکی جوان ئەبەنە سەرەوە ئێمە چاوپێکەوتنیان لەگەڵا بکەین ئایا تێڕوانینی ئەوان باشە زووتر هاوسەرگیریان بکردایە یاخود نەیانکردایە ئایا ئەم هاوسەرگیری ئەمان توانیوێتی ژیانی ئەوان بگۆڕێ یاخود نەیانگۆڕێ؟ ئایا بەرپەرسیارێتی لا دروست کردوون یاخود نا؟ ئایا بوونی مناڵ لە ناو خێزانێکی تازەدا چ چێژێک ئەبەخشێ؟ یانی ئێمە بمانتوانیایە نەک بێین ئێمە یەکسەر دەست بکەینە سەر ئەو بابەتانەی کە کێشەن و ئێمە چارەسەریان بکەین. دائیمەن پرۆژەی سەرکەوتوو ئەو پرۆژەیەیە خۆی ئەزانێ کێشەکان چین پێشتر دەستی بۆ ئەبا ناڕاستەوخۆ چارەسەری ئەکا. بەس ئێمە ئێستا هاتووینەتە واقعێک و ئەمانەوێ کێشەکان دروست بوون ئێمە چارەسەریان بکەین لەبەرو ناڵێم ئێمەی ئیشەی ئێمە یاخود شوێنەکانی تر ئەسڵەن قسەکردن لەسەر ئەم بابەتە و هەوڵدان بۆ چارەسەرکردنی و دۆزینەوەی دەرچەیەک ئەمە کارێکی زۆر زۆر گرنگە پاراستنی ئەم بە عەرەبی ئەڵێن ئەم نەسیجە کۆمەڵایەتیە خۆی بۆ خۆی ئیشێکی زۆر زۆر گرنگە چونکە ئێمە بمانەوێ نەمانەوێ لە ژینگەیەکە لە خێزانێکە یەک کەس کێشەی هەبێ باشە کاریگەری لەسەر هەموومان نییە؟ هەموومان بیری بۆ ناکەینەوە؟ بەڵام ئەگەر هاتوو ئەو کەسە توانی شتێکی جوان بکا هەموومان لەوانەیە لاسایی بکەینەوە. لەبەرئەوە گرنگە ئێمەش وەکو ڕاگەیاندن بیر لەوە بکەینەوە ئادەی لەمەولا پرۆژەیەکی درێژخایەنی مەودامان هەبێ کە چۆن بتوانین کار لەسەر ئەم پرۆسەیە بکەین. باشە دکتۆر کەمێک قسە لەسەر تەمەن بکەین. تەمەن چ تەمەنێک گونجاوە بۆی کە پرۆسەی هاوسەرگیری تێدا بکرێت؟ بۆچی هەمیشە بۆ بەردەوام ئەوترێت با کچەکە گەورەتر بێ لە کوڕەکە با چوار پێنج ساڵ لە کوڕەکە گەورەتر بێ ئەمە پەیوەندی بە چیەوە یاخود ڕەنگە زۆر کات ئەڵێی زۆری هۆکاری جیابوونەوە ئەوەیە کە لە تەمەنێکی کامڵیە ئەم دوو کەسە هاوسەرگیریان نەکردووە نەچوونەتە ناو پرۆسەکە و تۆ ڕاو بۆچوونت چیە لەسەر تەمەن؟ بۆ خوایە دیارە لە هەموو شتێکە هەر ئەو مامناوەندیە وەرگیرێ نە زۆر مناڵ بێ نە زۆر گەورە بێ چونکە کە مناڵ بوو بڕیارەکانی دائیمەن بڕیارێکی لەسەر پێیی ئەبێ لەسەر ئەساسی توڕەیی ئەبێ بەکارهێنانی لەوانەیە ئێستا هەر کەسێ لە ئێمە لە حاتمانە وشەی تەڵاق بەدەممانە نەهاتبێ یانی من 20 و چەند ساڵە هاوسەرم هەیە لە حاتمە بەدەممانە هاتووە چونکە ئەزانیت بەکارهێنانی ئەم وشە شتێکە بۆ پیاو جوان نییە لە بەهات کەم ئەکاتەوە بەرامبەرەکەی تێڕوانینی بۆ تۆ ئەگۆڕێ خۆشەویستیەکەی لەق ئەبێ لەبەرئەوە زۆر گرینگە ئینسان بزانێ جارێ ئەم کەسە پێگەیشتووە یاخود پێنەگەیشتووە ئەمە لەلایەکەوە لەلایەکی ترەوە ئایا ئەم کەسە ئەتوانێ جارێ ئیدارەی خۆی بدات تا بتوانێ ئیدارەی خێزانێ بدات ئایا تۆ توانیوتە باوکی ئازیز دایکی ئازیز بەرپرسیارێتیە بدەیتە سەر ئەم مناڵەی خۆت و سەرکەوتوو بێت تیایا گرینگە جارێ بەشی خۆی پێگەیشتبێ ئەمە یەک دووهەم شت با تەمەنیشی زۆر نەڕوا چونکە کە تەمەنی زۆر ڕۆی بەینی خۆمان بێ شت زۆر ورد دەکاتەوە تەعقیدی ئەکات بەس دایمە بەدوای چیا ئەگەڕێ بەدوای ڕەخنەکانە ئەگەڕێ هێندەی کە دێت بەراوردی ئەکا ئەمەندەی شتی بچوک بچوک کۆ ئەکاتەوە شتە گەورە جوانەکەی لە بیر ئەچێتەوە یانی من بیرمە جارێکیان هاوڕێیەکمان هەبوو هەر خاتونیان پیشان ئەیا هاوسەرگیری نەیەکرد کەسێک هەبوو لەو گەورەتر بووتی ئەو باشە تۆ خۆتت بینیوە لە ئاوێنە وتی دەبڕۆ خۆ سەرکی خۆت کە کاکە بزانە چیت بەسەر هاتووە تۆ کە سەیری ئاوێنەش ئەکەی بە خەیاڵی کۆن سەیری ئەکەی بە خەیاڵی گەنجێتیت تۆش قژت بەسەرەوە نەماوە تەڵەکانی سپی بووە لێرەشا گرنگە ئێمە ئەو کەسان ئەو بەڕێزانەیشی خاتوونن یا خود بەڕێزن کە تۆزێک تەمەنیان تێپەڕیوە ئیتر حساباتێک بۆ خۆیان بکەن. وە دکتۆر ئەو کاتانە زۆرتر شتەکان وردتریش ناکەیتەوە ڕەنگە لە تەمەنێکا ئاسانتر بڕیاری ئەوە بی کە بچیتە پرۆسەکەوە بەس هەتا گەورەتر بی شتەکان زۆرتر ورد دەکەیتەوە زۆرتر سەد شتەکان وایە چونکە لێکەیتەوە. تۆ دائیمەن بیر لەوە ئەکەیتەوە یاخود کە تۆزێکیش تەمەن ئەکەی بۆ نمونە بیر لەوە ئەکەیتەوە بانی دوو بانی ئەڵێی با من خاتونێکی مناڵتر بهێنم لە تەمەنی خۆمان نەبێ بۆی مناڵی ببێ چونکە ئێمە یەکێ لە گرفتەکان ئێستا هەمانە ڕاستە. ئەی باشە بەڕێز کە تۆ ئەتەوێت لەبەر خاتری مناڵێک خاتونێ ئێنی دوو تەمەنێکی بیرکردنەوەی جیاوازە. دوو تەمەن تەمەنێکی زۆر لەیەک جیاوازتان هەیە بیرکردنەوەی جیاوازتان هەیە خۆزگەی جیاوازتان هەیە حەزی جیاوازتان هەیە داواکاری جیاوازتان هەیە تێڕوانینتان بۆ خۆشەویستی تێڕوانینتان بۆ پەیوەندیەکان هەمووی جیاوازە ئێ ئەمە کاتە شتێکی زۆر قورسە بێ لەبەرئەوە گرنگە ئێمە بیر لەوە بکەینەوە ئەو کەسانەی کە ئەیانەوێ هاوسەرگیری بکەن تەوقیتێک بۆ خۆیان دابنێن کاتێک بۆ خۆیان دابنێن لەو ئەو تەوقیتە کاتە کەی بێ باشە دکتۆر؟ وەڵڵاهی من پێم باشە ئیتر بۆ لە کوڕ کەی بێت و بۆ کچ ئەنی کەی بۆ بێت؟ نموونە ئیتر لە کۆتایی زانکۆ هەتاکوو دوو سێ ساڵێکیش تێپەڕێ باشە چونکە لەولا بەینی خۆمان بێ پەروەردەکردن قورسە من ئەو پەروەردەی کە لەگەڵ مناڵی یەکەما کردوومە باوەڕم پێ ئەکەی لە ئێستا لەگەڵ مناڵەکی کۆتاما پێم ناکرێ؟ جیاوازی زۆر دروست بوو. مناڵێکی حەوت ساڵمان هەیە شەوان کە تۆپ تۆپێن ئەبێ ئەڵێ باوکە با من تۆش یاری بکەین بەس ئەو کاتی خۆی پێم ئەکرا 20 ساڵ لەمەو پێش بەس ئێستا پێم ئەکرێ یانی قورس ئەبێ کە تۆ بۆ نمونە لە تەمەنی خۆیا نەبوو هەم حەقی خاتونەکە نادەی هەم حەقی مناڵەکانت نادەی هەم حەقی پەیوەندیەکانت نادەی لەبەرو گرنگە لە تەمەنێکا کە تۆ سەیر ئەکەی ژیان تیایا خۆشە نزیکیەک لە بەرقەرارە تەمەنا هەبێ سەدە باشترێکە سەد. باشە دکتۆر پێش ڕاپرسیەکە باسمان لەوە کرد کە لە ئێستایا بەداخەوە لە هەندێک لە خێزانەکانا هەمووی نا ئەوەندەی کە دەست بۆ شتە ناپێویست و ناگرنگەکان ئەبرێت شتە گرنگەکان و پێویستەکانمان لەبیر چۆتەوە دەست بۆ کەمالیات ئەبەین بەس دەست بۆ نانەکەمان نابەین. خۆی ئێمە ئەگەر بێتو لە ڕوانگەی کۆمەڵایەتیەوە سەیری ئەم باسە بکەین کۆمەڵی خاڵ لە خۆی ئەگرێ یەکێ لەو خاڵانە ئەوەیە لە بەینی خێزانەکان و لە بەینی ئەم دوو کەسەشا خاڵبەندیە هەبێ لە داواکاریەکانا چ داواکاریە ئیشی یەکەمە چ شتێک ئیشی دووهەمە چ شتێک ئیشی سێهەمە بە تایبەتی ئەم دوو بەڕێزە دەبێ بزانن کە سەری مانگ مووچەکە هات من ئەمەم ئەوێ و تۆ ئەوەت ئەوێ کێشمە کێشمە لە خێزانەکانمان دروست ئەبێ باشە. ئایا ئێمە چیمان پێویستە لەم قۆناغەی یەکەمە زۆر کات ئێستا ئێمە ئەزانین زۆر خێزان بە بۆنەی ئەوە تێکچووە سەیرەکەی کۆمەڵێ بابەتی زۆریان ڕاکێشاوە شوقەیەکی ڕاکێشاوە سەیارەیەکی ڕێکێشاوە چی ڕایکێشاوە ئێستا کە مووچەکە دوا ئەکەوێ ئەبێ پەلەپەل چی بکا قەرزەکان بداتەوە باشە یاخود کۆمەڵێ پێویستی تری ماڵی هەیە ئینجا بمانێ و نەمانێ و بانی دووبانی لە کاتی وەرزی خوێندنا کۆمەڵە پێویستی زیاترت بۆ دروست ڕاستە. ئەبێتەوە کە زستان دێ کۆمەڵە پێویستی کەت بۆ دروست ئەبێتەوە لەبەرئەوە گرنگە ئێمە لێرا بێین خاڵبەندیە دابنێین چ شتێک پێویستە خاڵی یەکەم لەم خێزانە بێ پێویستیەکانی یەک بخەینەوە چونکە بمانێ و نەمانەوێ پێویستی پیاو و ئافرەت فەرقی هەیە لە یەک. چ شتێک گرنگە بۆ ئەم خێزانە و مانەوەی ئەم خێزانە، لاساییکردن و پاڵەپەستۆی کۆمەڵایەتی جاری وا هەیە زەرەری زۆرمان پێ ئەگەیەنێ. ئەمڕۆش میوانێکم هاتووە دوای ساڵێک کە دێتەوە بۆ ماڵمان یەکسەر چییە؟ لە جیاتی ئەوەی سەیرێکی ئاسوودەی ئەم خێزانە بکات سەیری ئەوە ئەکات تاقمی میوانەکەمان گۆڕاوە یاخود نەگۆڕاوە، تیڤیەکە گۆڕاوە یان نەگۆڕاوە، هاندێکە گۆڕاوە یان نەگۆڕاوە، دێت قسە لەسەر ئەم شتانە ئەکات. ئەمە وای کردووە کە کێشەی زۆرترمان بۆ دروست باشە ئەبێتەوە. بریا دکتۆر نەکەوێت. بەڕای بەڕێزت وەکو خۆت باست لێوە کرد وتت با ئێمە لایەنە ئەرێنی و جوانەکانی پرۆسەی هاوسەرگیری پیشان بەین کەواتە با ئێرە بکەین بە دەرفەتێک با کلیلی ئەو دەرگایە بکەینەوە کە لە ئێستایا بەڕووی گەنجەکانا خۆیان دایان خستوە لە خۆیان کە ترسێکی زۆریان هەیە لە پرۆسەی هاوسەرگیری بەڕێزتان وەکو کەسێکی ڕۆشنبیر و شارەزا لە نێوەندەکەیا بۆمان باس کە چۆن گەنجان بچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە، ئەو ترسەی کە لە ناخیانا دروست بووە لە پرۆسەکە کە ئیتر ئەم پرۆسەیان بە هەموو شێوازێک وەلا ناوە، چی بکەن بۆی کە بچنە ئەو پرۆسەیەوە؟ قسەی زۆر جوان هەیە خاتوون ئەڵێ ترس لە مردن لە مردنەکە قورسترە ئەها ترس لە مردن لە مردنەکە قورسترە ئەو ترسەی کە من و تۆ هەمانە هەموو شتێک ترسمان هەبوو بینی خۆمان بێ چووبینەتە شوێنێکی بەرزەوە ترسمان هەبوو یانی بچوکترین شتە ئەمە. یەکەم جار کە ئەچی بەسەر پردێکا، پردێک تۆزێک باریک پێ پێیا بڕۆی، بە قورعان ترسێکت هەیە. یەکەم جار کە شۆفێری ئەکەیت بەسەر پردی کۆبانییە بڕۆ ترست هەیە. یانی ها ئەو پردە گەورە ترسێکت هەیە. بەس کە تێپەڕیت بەسەریا ئایا ئەو ترسە شکاوە یاخود نا؟ ئەشکێ وردە ورد. سەدر سەد ئێمەش ئەو ترسەی کە هەمانە زۆر کات لەوانەیە واقعی هەندێ خەڵکی شکست خواردووە لە ژیانیان کە بۆ ئێمەمانیان دروست کردووە ماڵە ئەوە بێ کابرا هاوسەرگیری کردووە لەناو ماڵ و حاڵی و نان و ژیانی خۆیە کە چی بە من و تۆ ئەڵێ هاوسەرگیری مەکە باشە تۆ بۆ خۆت کردوت وایە وانیە؟ لێرە ئەمە زۆر کات ئەو کەسانەی کە قسە بۆ ئێمە ئەکەن لە ئاستی پێویستا نین. من بمەوێ و نەمەوێ پێویستم بە تەواوکەری هەیە لە ژیانی خۆما، ئەم تەواوکەرە دەزانێ من بناسێ، دەزانێ من تێبگا، دەزانێ من خۆشەویەکانی من لە کوایە، دەزانێ ژیان بە چی ئەبەخشێ. لێرە گرنگە ئێمەش ئەوە بزانین کەسێک هەیە چاوەڕێی منە، منیش چاوەڕێی کەسێکم. ئەم دوو کەسە چەند جوانە پێکەوە ژیانێ دروست کەین. چەند جوانە بیر لەوە بکەینەوە ئەو کاتەی کە من بەتاڵم و بەتەنهام بەس هاوڕێکەم سۆشاڵ میدیاکەمە کە ڕۆژی دەجار ئەیبەم و ئەیهێنم و دایئەنێم و ئەیگرمەوە بەدەستمەوە بۆ کەسێک نەبێ گفتوگۆیەکم لەگەڵا بکا بۆ کەسێک نەبێ کە دانیشتووم و بەتاڵم و ئاگام لە خۆم نییە چایەکم بۆ ئەیهێنێ و بەیەکەوە دانیشین ئەیخۆینەوە بۆ کەسێک نەبێ پلانێکی داناوە کە بەیەکەوە ئەچینە دەرەوە یانی ئێمە بمانەوێ و نەمانەوێ هەموو شتێ لە ژیانا خاڵی نەرێنی تیایە، بەڵام مرۆڤی عاقڵ ئەو مرۆڤەیە کە دەزانێ بەراوردێ بکا. لە هەر کاتێ پەنجاویەکەکەت دەست کەوت ئیتر بەردەوام بە لەسەری. جوانیەکانی زیاترە. سەدەر سەد دوای ئەوە تۆ جوانتر دەست دەکەوی. چونکە بتەوێ و نەتەوێ پێش هەموو شتێک بتەوێ ئەڵێن هەموو ئەمە پەی ئەمە یانی کە ئێمە لە بواری گەشەپێدانا ئەیڵێین کە ئەڵێین ئەگەر بتەوێ 1000 میل بڕۆی یەکەم هەنگاوی گرینگە تۆش وەرە یەکەم هەنگاو بەرە پێشەوە، کە هاتیتە پێشەوە نەرمیەکی تر ئەنوێنی، بەرەو پێشتر ئەڕۆیت، کاتێک کە چێژ لە شتێک وەرئەگری بەردەوامیت پێ ئەبەخشێ، لەبەرئەوە گرینگە ئێمە لەم ڕوانگەوە، باشە من شتێکم تاقی نەکردۆتەوە تا ئێستا لە ژیانا هاوسەرێکم نەبووە لەگەڵما بژی، قەیچەکە با من بێم بە عەقڵیەتێکی کراوەی جوانەوە بیر لەم پرۆژە بکەمەوە، با بێمە ناو ئەم کایەیەوە، باش ئەو هەموو خەڵکە هاوسەری هەیە بۆ منیش نەمبێ، بۆ لە کاتی خۆیا نەمبێ، لەبەرئەوە ئەگەر بێت بەم ئاڕاستەیە بیر کەینەوە ان شاءاللە سەرکەوتوو ئەبین تیادا. دەست خۆش دکتۆر، دوو بیرکردنەوەی جیاواز هەیە کەسانێک هەن حەز دەکەن لە خۆشەویستیەوە بگەن بە هاوسەرگیری و کەسانێکیش هەن ئەڵێن نا دوای هاوسەرگیریەکە لە ژێر سەقفێکا خۆشەویستیەکە دروست بۆ ئەبێت. خوایە ئەگەر هەر خۆشەویستیەکە هەبێ لە ئەسڵا شتێکی باشە ئیتر ئەگەر تۆ پێشتر دەستت خستووە گرنگ ئەوەیە جارێ ئەوەی کە پێشتر هەتە بەردەوامی پێ بدەیت. با ئێمە نێینە سەر ئەم قاعیدەی کە من لە خۆشەویستیوە دەست پێ ناکەم و ئەگەمە خۆشەویستی یان خۆشەویستیم هەبوو گرنگ ئەوەیە تۆ بەردەوامی ئەدەی یاخود نایدەیت. چۆن ئەم خۆشەویستیە دەست خستووە گرنگ ئەوەیە بەردەوام بێ پارێزگاری لێ بکرێ هەتا کۆتایی بڕوا. گریمانیش خۆشەویستیمان نەبووبێ من چۆن دروستی ئەکەم؟ چۆن گرنگی پێ ئەدەم؟ دەزانن بەینی خۆمان بێ باوەڕم پێ بکەن لە خۆشم پرسیارەکەم لە ئێوەی بەڕێزیش پرسیارەکەم لە بینەرانیش پرسیارەکەم ئادەی پێناویستی خۆشەویستی چییە؟ دەزانن ئێمە ئەوەندەی پێویستمان بە گرنگیدانە ئەوەنە پێویستیمان بە خۆشەویستی نییە؟ تۆ ئەو خوایە لانۆ خان تۆ کاتێک کە گلەیی لە هاوسەرەکەت ئەکەیت گلەیەکانی تۆ ئەچێتە خانەی خۆشەویستیەوە یاخود گرنگیدان؟ خۆی گرنگیدانەکەش بەشێکە لە خۆشەویستی وایە وانیە؟ دکتۆر. دە وەرە با ئێمە جارێ گرنگی بە یەک بدەین بزانین حەزەکانی یەک چییە پێویستیەکانی یەک چییە من بە چ شتێک ئاسوودە ئەبم بە چ شتێک بێتاقەت نابم یەکێ لەو گرفتانە کاک ڕەوەند ئەوەیە لە هاوسەرگیریە ئەوەیە گەورەترین گرفت ئەزانی چییە من ئەمەیە هاوسەرەکەم لە من بچێ هاوسەرەکەیشم ئەیەوێ من لە ئەو بچم دەی ئەو کاتە ناگونجێ بە یەکەوە ڕاستە. چونکە ئەگەر من من نەبم ئەویش ئەو نەبێ کەوابێ چ یان پێویستیەکمان دکتۆر بە زۆر کات شتێکی تر هەیە بۆ نمونە هاوسەرەکان بۆ شێوازە بیرەکەنەوە دایکیان چۆن بۆ بۆ باوکیان یاخو باوکیان چۆن بۆ بۆ دایکیان ئەمان لەم شێوازەوە جا ئەڕوانن من ئەمە ئێ. قسەیە جوان ئەکەم من ئەڵێم هەم من هەم بەڕێزت کێمان لە ژیانی هاوسەرگیری باوک و دایکمان ڕازین؟ سەدەرسەد کەسمان چونکە ئەڵێن نە خۆشەویستی تیا بووە نە سۆزی تیا بووە نە پەروەردەی تیا بووە نە چی تیا بووە نە چی تیا بووە وایە وانیە؟ ئەی باشە بۆچی ئێمە ئەوان دووبارە ئەکەینەوە؟ ئەمەش ئەگەڕێتەوە جارێکی تر بە نەبوونی ڕۆشنبیری ئێمە بەرامبەر بەم پرۆسەیە. بۆچی من خۆم نەیەم ڕۆشنبیر بکەم؟ بۆچی نەیەم بزانم کە من ئەمەوێ لەگەڵ خاتوونێکا ڕەفتار کەم ژیانم لەگەڵیا بێ حەز ئەکەم هەتا مردن بەیەکەوە بین بۆ نەیەم بزانم خۆشەویستی لای خاتوونەکان چۆنە لای ئێمە چۆنە؟ گرنگیدان لای ئەوان چۆنە لای ئێمە چۆنە؟ هەڵسوکەوت لای ئەوان چۆنە لای ئێمە چۆنە؟ خاڵە ئەساسیەکان لای ئەوان چۆنە لای ئێمە چۆنە؟ خۆ ناکرێ هەموو شتێکی ئەویش بێ ناکرێ هەموویشی من بێ ئێ تۆزێک ئەمانە. دکتۆر لە کۆتاییا با بە کورتی باسێکی سۆشیال میدیاش بکەین ژن و مێردێک لە ناو ماڵەکان ڕەنگە گرفتیان هەبێت بەڵام سەیرەکی بەرامبەر یەک دانیشتون و قسە بەیەکەوە ناکەن بەڵام لە comment بۆ یەکتری نووسێ ماشاءاللە لەوێ دڵەکەم قسە چییە لەسەر ئەمە ئایا ئەمە گرنگی و پێویستیەکەیە یان خۆشەویستیەکەیە؟ 100% ئەو مجاملات ئەمە گرنگی پێدان نییە. نا ئەو مجاملاتێکە کە ئێمە بمانی و نەمانێ سۆشیال میدیا بەشێکی وەئەزانم دیکاردە ئەگەر ئەگەر ڕاست نەکەم ئەگەر ئەگە بیر نەچووبێتەوە ئەڵێ بۆ نموونە جاری وا هەیە ئینسان عەقڵیشی درۆی لەگەڵا ئەکا بۆ نموونە وەرە دارێ بخەینە ناو ئەو پەرداخەوە ئەگەر ئەو پەرداخە پەرداخێکی ڕوون بوایە بەڵێ. چۆن پیشانی ئێمەیەیە ئایا دارەکە ڕێکە قەڵەمەکە ڕێکە یان لارە لە ناو ئاوەکە 100% لار بۆتەوە زۆر کات ئێمەش خۆمان ئەخەڵەتێنین لەویا تۆ ئەگەر ڕاستەکەی ئەسڵەن لە سۆشیال میدیا با مجامەلەی یەک نەکەین ئێمە با لە ڕاستییا مجامەلەی یەک بکەین با بێین ئەو کەس ئەو کاتانی کە بەیەکەوەین مجامەلەی یەکەکەین نەک لە بەردەمی خەڵکا بیکەین با بێین ژیانمان ژیانێکی جوان بێ با بێین لە جیاتی ئەوەی سۆشیال میدیاکە بەکار ئەیەنین و لەویا message بۆ یەک ئەنووسین با بێین گفتوگۆیە بکەین بەیەکەوە یانی ئەو واقیعە ئەو فەزایەی کە خۆمان ئەزانین سۆشیال میدیا دروستی کردووە فەزایەکی خەیاڵییە بین بیگۆڕین بە واقیعێک و لۆژیکێکی تەندروستانە. دەستت خۆش بێت دەست دکتۆر گیان خۆش بێت سپاس بۆ دکتۆر تۆ گیان سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت زۆر ئامادەبوونت زۆر خۆشحاڵ ماندوومان بووین کردی دەستت خۆش دەست بێت. خۆش بێت سپاس.